بە ناوی خوای گەورە و مێرەبان مامۆستایانی بەڕێز قوتابیانی خۆشەویست ئامادەبووانی هێژا پیرۆزبایی دەستپێکی ساڵی نوێی خوێندن لە ئێوەی خۆشەویست دەکەم و هیوای سەرکەوتنتان بۆ دەخوازم خۆشحاڵم کە لێرەین لەگەڵ ئێوە بۆ کردنەوەی ئەم قوتابخانە نوێیە کە بە شێوەیەکی زۆر جوان و سەردەمیانە کراوە. بیرمە دوو ساڵ پێش ئێستا کە هاتین بۆ سەردانی ئەو زیانانەی بەهۆی لافاو بە گوندی کوری و ئەم قوتابخانە قوتابخانەی ئێوە کەوتبوون هاتینە سەردانی ئەم شوێنە ئەو وەختە گەنجێک هات بۆ لای من و من وامزانی داوای هاوکاری بۆ خێزانەکەی دەکات بەڵام داوای کرد گوتی دەمانەوێ قوتابخانەیەکمان بۆ دروست بکەن ئێمە هەر لەو وەختە داوامان کرد بۆ ئەوەی بتوانین ئەو قوتابخانەیە دروست بکەین داوامان لە کەرتی تایبەت کرد و بە سوپاسەوە ئەو وەختە کاک شێخ فاخر شێخ تەیب ئەم ئەرکەی گرتە ئەستۆ و داواکەی قبوڵ کرد و ئەم قوتابخانەی دروست کرد. لێرەوە جێی خۆیەتی من سوپاسی کاک شێخ فاخر و گروپەکانی قەیوان بکەم کە ئەمە چەندین قوتابخانەیە پێشکەشی قوتابیە خۆشەویستەکانی کوردستان دەکەن. زۆر زۆر سوپاس. هیوادارم نمونەتان زۆر بێت. بۆ ئێمە بۆ قوتابیە خۆشەویستەکان بۆ کوردستان پەروەردە و خوێندن سیمای داهاتووی وڵاتەکەمان پێشان دەدەن بۆیە گرنگیەکی زۆر بە خوێندن و بە پەروەردەی نەوەی نوێ و بۆ داهاتووی کوردستانش دەدەین لێرە دەبینین کە قوتابیە خۆشەویستەکان کە دێنە ئێرە نەک تەنیا فێری خوێندن دەبن بەڵکو فێری پەروەردەش دەبن دەمانەوێ بە باشترین شێوە خوێندن و پەروەردە لە کوردستان بەرەو پێشەوە ببەین بۆ ئەوەی قوتابیەکانی خۆشەویستمان بتوانن ئەو بەهرانەی کە هەیانە بۆ بەرژەوەندی و پێشخستنی وڵاتەکەیان بەکاربێنن و ئەوەی وا فێربن وڵاتەکەیان خۆش بوێ ژینگەی جوانی کوردستان بپارێزن و ئەوەی قەدر و قیمەتی زەحمەتی پێشمەرگە و ئەوانەی خۆیان ماندوو کردووە و ئەم کوردستانەیان بۆ دروست کردوین بە بیریان بێتەوە و قەدریان بزانن و پارێزگاری لێ بکەن. لێرە جێی خۆیەتی من سوپاسێکی تایبەتی وەزیری پەروەردە کاک دکتۆر ئالان و هەموو ستاف و کارمەند و فەرمانبەرانی وەزارەت و کەرتی پەروەردە بدەم کە خۆیان زۆر ماندوو کردووە لەوەی کە بە باشترین شێوە خزمەتی قوتابیە خۆشەویستەکان بکەن. دەزانم کە کەم و کورتی زۆر بووە، بەڵام لەو ماوەیە هەوڵی زۆر جددی دراوە بۆ ئەوەی چاکسازی لە کەرتی پەروەردەدا بکرێ و شتی زۆر باشیش کراون. دەزانم شتی هەڵە زۆر هەبووە و بۆ ئەوەی کە ئەم هەڵانە ڕاست بکرێنەوە کاری جددی کراوە، بەڵام دیسانیش ئێمە لە وەزعێکی ئاساییدا نەبووین، زۆر کێشە و گرفت بۆ خەڵکی کوردستان دروست کراون، بەڵام زاڵ بووین بەسەر ئەو کێشە و گرفتانەدا و ئەو ماندووبوونی ئەم مامۆستایانەی کە بەردەوام بوون لە خزمەتکردن و وانەوتنەوە بە قوتابیان و بە کەرتی پەروەردە جێی شانازی و پێزانینی هەموو لایەکمانە. من سوپاسێکی بێپایانم بۆ خۆڕاگری مامۆستایان هەیە کە هەمیشە هەموو هەوڵێکیان داوە قوتابیە خۆشەویستەکانی ئێمە پێبگەینن و نەیەڵن کەرتی پەروەردە دوابکەوێ یان پەکی خوێندن بکەوێ. هەموومان دەزانین لەوانەیە زۆر فشار بخرێنە سەر هەرێمی کوردستان بۆ ئەوەی ئەزموونەکەی ئێمە دوچاری شکست ببێت یان بەرەو پێشەوە نەچێت. یەکێک لە هۆکارەکانی بەرەوپێشچوونی وڵاتەکە ئەمەیە کە نەوەی داهاتووی ئێمە باشتر بێت، خوێندنی باشتر، پەروەردەی باشتر بتوانێت وڵاتێکی باشتر و خۆشترمان بۆ ئاوەدان بکا. بۆیە نابێ بە هیچ شێوەیەک ئێمە بکەوینە ژێر فشاری هیچ لایەنێک کە خوا نەخواستە نەیەڵین کەرتی پەروەردە یان خوێندن بەردەوام بێت. من زۆر زۆر سپاسی ئەو مامۆستا بەڕێزانە دەکەم کە دەزانم لە ڕووی مادیەوە مالیەوە چەند لەوانە تووشی گرفت بووبن بەڵام ئەوەی ئێمە پێمان بکرێ لە حکوومەت یارێم هەموو هەوڵێک دەدەین بۆ ئەوەی کە ئەم قەیرانە و ئەم وەز ئەنالەبارەی کە ئێستا هەیە تێپەڕێت. بەتەماین سەردانی بەغدا بکەین بۆ ئەوەی بە شێوەیەکی ئاشتیانە هەوڵی چارەسەرکردنی کێشە و گرفتەکانمان بدەین. پشوودرێژی ئێمە مانای لاوازی هەرێمی کوردستان نییە، بەڵکو خەمخۆری ئێمەیە بۆ ئەوەی نەیەڵین کێشە و گرفتەکان بە ئاقارێکی تردا ببرێن و دەمانەوێت بە شێوەیەکی ئاشتیانە کێشەکانمان چارەسەر بکەین و هەموو شایستە دارایەکانی خەڵکی کوردستان و مافە دەستوریەکانی خەڵکی کوردستان دەستەبەر بکەین. دەمانەوێت سەردانی لایەنە سیاسیەکان بکەین وای بزانین بۆچی وەڵامی چاکەی خەڵکی کوردستان بەو شێوە دەدرێتەوە. کاتێک کە خەڵکی کوردستان باوەشیان بۆ هەموو خەڵکی عێراق کردەوە، چاومان لەوەیە کە ئێستا هەموو خەڵکی عێراقیش بەرگری لە ماف و شایستەکانی خەڵکی کوردستان بکات. دەمانەوێت بزانین کە لەبەرچی ئەو سیاسەتی برسیکردنی هەرێمی کوردستان دەگرێتە بەر؟ ئێمە پێمان وایە سەرکەوتنی کوردستان سەرکەوتنی هەموو عێراقە، بوژانەوەی ئابووری کوردستان بوژانەوەی ئابووری هەموو عێراقە. لێرەدا هەندێک کێشە و گرفت هەن. ئێمە پێشتر لە سەردانەکانماندا زۆر ڕێککەوتنی باشمان لەگەڵ بەڕێز سەرۆکوەزیران ئەنجامدا و ئەو ڕێککەوتنانە پێمان وابووە دەبنە هۆکارێک بۆ سەقامگیری زیاتری عێراق و پێشخستنی وڵاتەکەمان. بەڵام بەداخەوە ڕێگریان لێکرا. نەیان هێشت ئەو ڕێککەوتنانەی ئێمە لەگەڵ سەرۆک وەزیران کەونە واری جێبەجێکردن. بەڵام ئێمە داکۆکی لەسەر ئەوە دەکەینەوە کە جارێکی تریش ڕێگەی چارەسەر بدۆزینەوە. بۆیە لە سەردانەکانمان بۆ بەغدا هەموو هەوڵێک دەدەین بە شێوەیەکی ئاشتیانە چارەسەری کێشە و گرفتەکان بکەین بۆ ئەوەی بەشێک لەو مافەی کە مامۆستایانیش دەگرێتەوە ئەوەش بێتە دی و ان شاء اللە بەبێ ئەوەی کە خەمی مووچە و بژێوی ژیانی خۆیان بێ بەردەوام بن لە پەروەردەکردنی گەنج و قوتابیە خۆشەویستەکانمان. من جارێکی تر سوپاسی هەمووتان دەکەم و هیوادارم سەرکەوتوو بن، تەندروست بن، کوردستانیشمان هەر ئاوەدان بێت. پیرۆزبایتان لێ دەکەم.